هێوارتان باش خەڵکی کوردەوار و میدوارم لە هەرکوێ هەن ساق و سەلامەت بن. ئێمە ئەمشەو سعیەکەین تەحلیلێک بکەین لە ئەوزاعێک کە ئێوە خەبەرەکانیتان دانە بەدانە لە ناوە میدیاکانە بیستگان مدەتە و ئێمە گەرەکمانە چەند تەرحە پرسیارێک بکەین و سعی بکەین کە هەم جوابی بدەینەوە هەم ئێوە دعوت بکەین بەوەی کە بیر بکەنەوە بە جوابدانەوە بەم پرسیارانە. بزانن وەختی جریانە کۆرۆنا و کۆرۆنابازی لە لایەن ئەو دەوڵەتە کۆرپۆریشنە ئێرانی و مەترح کریان، ڕۆحانی بە عنوانە عالیترین مەقامە ئیجرائیە ئێران ئەعلامە دروستکردنە سەتادە کۆرۆنایی کرد و ڕەهبەری حمایەتی لێ کرد. 48 ساعتە دوای ئەم اتفاقە مەقامە عوزمای ڕەهبەری دەستورە تەشکیلە قەرارگاهە کۆرۆناییدا 24 ساعتە دوای تەشکیل بوونە قەرارگاهە کۆرۆنا سەرلەشکەر باقری هات و وتی ئێمە شارەکان چۆڵەکەین لە ماوەی 1 ڕۆژ تا 10 ڕۆژ تەواوە مەردمە ئێران چەک ئەەکەین لە تەریقە فەزای مەجازی و لە تەریقە ئینتەرنێت و لە تەریقە چوونە دەرە ماڵەکان و خەڵک بردنە ملاولا. ئاغای ڕۆحانی هات و وتی عیدەیەک بە پشتیوانی ئەمریکا و ئەمە بەرنامەیە ئەمریکاس کە گەرەکێسی کشوەر بە تعتیلی بکێشێنێت، ئێمە کشوەر تعتیل ناکەین دوایە اتفاقا. یعنی ئاغای ڕۆحانی عالیترین مەقامە ئیجرایی بۆ ئێوە ناوێت و سوال هەر ئەو کەسەی کە فعالینە جامعەی مەدەنی تەبلیغیانە کردیان و بێن بینە بەد و بەدتر انتخاب بکەن و دەنگ بدەن بە حەسەن ڕۆحانی، هەڵەگەڕێتەوە ئێژێ تعتیلکردنە شارەکان و تعتیلکردنە زندگیە مردم پرۆژەیە ئەمریکاس و هەمان قسە لە دەمە باقری و سەرلەشکەر باقری و قەرارگاهی کۆرۆنا تێتە دەرۆ بە ئێوە چ پەیامێگەگەیێنێ. منزور عەلیە خامنەی حەسەن ڕۆحانی کێز؟ شخص عەلیە خامنەی سەردار باقری سپاهە پاسداران و بەیتە ڕەهبەری و سپاهە پاسداران چۆن گەرەکیانە تەرحە یاڵاتە متحدەی ئەمریکا بووە نەبەرەوە و ئاغای حەسەن ڕۆحانی وا ئێژێت ئیمڕۆ کۆمەڵێ تۆلاب لە مەشەدا جەمەکەن و فیلمەکەی لە فەزای مەجازیە هەس و ئێوە ئەیوێنن کە جمێن ئەدەن بە تاران قەڵەتی کرد، ڕئیس جومهور قەڵەتی کرد، ئەیدەنە دەرەوە. ئێوە بین بزانم هەم سوئیە جامعەی مەدەنی، فعالینە جامعەی مەدەنی، ئەحزابە منتەسەبە بە کورد تەکە ئەم پرۆژە وا ڕۆحانی پێژێ پرۆژەیە ئەمریکایی چه شەکڵیە؟ مەگەر ئەمانە هەمان جامعەی مەدەنی نەبوون کە هەڵگەڕیانە وتیان بین ڕای بدەن بە ڕۆحانی بۆ ئیمڕۆ ئیسلاح تەڵەبەکان مخالفە ئەوە نەشارەکان تعتیلکەن، ئەمما ئێوە بەناوە جامعەی مەدەنیوە بە تەهدیدە ئەسناف و دوکانداران بە تعتیلیە دوکانەکانیان خەریکن مردم ئەکێشێن ناو ماڵ. با بیوێنەوە سەر مەسئلەیە شتێک کە پێی ئێژن قەرەنتینە و مثالێک بدەین لەو اتفاقاتانەی کە لە ئەوروپا ئەکەفێ. ئێمە شاهدە ئەم قەرەنتینەیە کە ئێوە ئێژن هەین، بەڵام فرەفرقی هەستەکە ئەوەی کە ڕۆحانی پێژێ پرۆژەیە ئەمریکایی بە تعتیلی کێشانە کەشوەر و ناهێڵین. تماشاکەن لە ئیتالیا من عرفت و ئامەد نەکریاگە تۆ ئەتوانی بچیتە ناوە خیابان خەریریش بکەی، دوکانەکانیش وازن، بەڵام یەکسری ئومور ڕعایەتکەین. تەجەمعات مەسڵەن ئەمڕۆ ئەڵمان ئێلامی کردگە لە تەجەمعاتە سەرەوەی 1000 نەفەر پێشگیریەکە وەکو مسابقاتە فوتباڵ و وەکو کۆنسێرت و ئەوانە. تۆ بە فاسڵەیە بە حفزە فاسڵەیە 1 متر لە یەکتریوە ئەتوانی ناوە خیابانە بیت و بچی و کار عادی و زندگی ڕۆژانەی خۆت بکەین، ئەتوانی بچی خەرید بکەین، ئەتوانی بچی نان بسێنی. لە کناریا بریتانیا دوێکە
پێرەکاقای بۆریس جانسۆن و تێمە باوەڕمان بە ئەمنیەتە گەلەیی نییە. وەزەرای کابینەی ئاغای بروس جانسۆن کە بە سوورەتە 24 ساعتە خەریکن گزارشەدەن ئێلامیان کرد بێن با خۆمان نەگەوجێنین، بێن با واقعیەت بێژین. داستانە کۆرۆنا بە 2 هەفتە لە ماڵ دانیشتن حەل ناوێت. حەدە ئەقەل 12 هەفتە. حەدە ئەکسەر ئەم داستانە تا ساڵ و نیمە توو لە کێشێ. ئێمە ناتوانین سەرزەمین تعتیلکەین. داواکەین لەوانەیە کە نەخۆشن و ئەحساسەکە نیشانەهای نەخۆشیان هەستە کە 111 تەماس بگرن. وەختی 111 زانی کە ئەمانە کۆرۆنایان هەست داوایان لێ یەکا کە خۆیان ئایسۆلیت بکەن. بەڵام ئەم شێوەکە حکوومەتی نظامی بەرقەرارکەی، ئەم شێوە کە مردم تهدید بکە ئەگەر بینە دەرەوەتان کوژین و ئەگەر بینە دەرو دوکانتان داخین و حەق کەسبتان لێ ئەسێنین و جوازە کەسبتان لێ ئەسێنین، ئەم شێوە لەکوێ ئێرا دەریاگە و بە نەفع کەیس و بۆ ڕۆحانی لە بەرامبەریا خەریکە مقاومەت ئەکا. قبل زەمی بچمە سەرە ئەمە و بیکەمە پرسیار سوالێکی ترتان لێ بکەم. لەبیرتان تێ منوتم ئەم حکوومەتی حەلیمی کوردستانە دروست کریاگە کوردی پێ نابوت بکەن؟ باشە لە خۆتان سوالکەن، خەڵکی سلێمانی، خەڵکی هەولێر، لە خۆتان سوالکەن بۆ ئێوەیان 48 ساعتە بەو شێوەی کە جمهوری ئیسلامی گەرەکە بردگنیانە ناوە ماڵ و خیابانیان پێشەوە کردن. با من شتێکتان بۆ حساوکەم. وا لە بیرتانە ئەو شەوە کە قەرار و 48 ساعت ئێوە بوونە ناوە ماڵ بەلدێشاو چوو بوونە سوپەرمارکتەکان و خەریکی خەریدکردن بوون. دێ ئەگەر کۆرۆنا لە ناوە ئەم جامعە وجودی بواە ئەو شەوە مەشیایە تەمامە کوردستانە داگیرکراو لەلایەن کۆرپۆریشنە عێراقی بیگرتایە. ئێوە بۆ نمونەیە کێ ئەچنە ماڵ 24 ساعت لێو دوای کاتە 72 ساعت لێو دوای کاتە هەفتەیە؟ ئێوە قەرارە ببن بە نمونەیە موفقە کوێ؟ ئێوە قەرارە کێ لێتان کۆپی بەرداری بکە کە ئاوا تەواو سلێمانی و هەولێرتان تعتیل کردەگە؟ باشە تۆ نە تەولیدیت هەست، نە کەشاوەرزیت هەست، نە اقتصادە هەست، نە سەنعەتە هەست، نە کشوەری. ئەوەڵەن تۆ بۆ ئێلامەکەی هەر کەتێتە سەرزەمینایکەیتە قەرەنتینە ئەمە لەکوێیکەن؟ تۆ چکارەی؟ دوو تۆ سەرزەمینی کەس بە دۆلارە نەفتی خەریکە زندگیەکە و بە کالەهای هاوردەی ئێران و تورکیا. ئەم مردمی تۆ کالەهایە ئالوودە بە کۆرۆنا ئەخوا نەو پرۆبڵەم، بەڵام مردم بۆ نایەتە خیابان، بۆ ئیشێنێتە خیابان، بۆ ئیشی زندگی نەکە. تۆ ئەم کارە بۆ کیەکەی گەرەکتە بێژی فرە دروست بەرخوردت کرد. ئەم گشتە ئامارە فەساد و نابودی و کاولی و ئەنفال و هەڵەبجەوالە گیرفانتە. ئیستا گەرەکتە بێژی لەگەڵ مقابلەی بە کۆرۆنا دروست بەرخوردە کرد. گیانە مردمت بۆ مهمە، گیانە کوردە بۆ مهمە. 48 ساعت خەڵکە کردگەسە ماڵۆ دووبارە خەڵکەکەیتە ماڵۆ بۆ 72 ساعت. بەڵام شەوی قەبلیە بەر لەوێ بیانکەیتە ماڵۆ خەڵک بە لێشاو بە هەزاران نەفەر لە ناوە سوپەرمارکتەکانە جمەی سەریان تێئەدەن لە یەکتری خەریدەکەن. تۆ خۆت گەوجی یا ئەم مردمە چۆن گەوج ئەون لە تۆ سوال ناکەن؟ تۆ خەریکی بۆ کێ ئەم کارە ئەەکەی؟ بابێنە سەرە خوێندنەوەی ئەم داستانە کەجەکە کۆمە جڤاتە کوردستان. تماشاکەن ئەم اتفاقاتی کۆرۆنا و فعالینە جامعەیە مەدەنی و ئەحزابە زەمانی بەرجەستە ئەوێت و کە ئەوا جێگەهایەکە خەرج ئەکرێت. ئەوانەتان کە باوەڕتان بە کەلامە ئێمە نییە، بەڵام خۆ باوەڕتان بە ئەقڵ خۆتان هەست، باوەڕتان بە پرسیارکردن لە خۆتان هەست. بەیانیە کەجەکە کە من لە پەیژەکەی خۆما دامنیاگە در خصوص ممنوعیت عبور و مرور در مرزهای قراردادی کردستان. تماشا بکەن خەڵکینە، بڕێک مەفاهیم فاسد صرفەن لە ڕاستای گەوجاندنە تەمامە ئەقڵەتۆن تایتەڵە ئەمە ئەو قەراردادیە تەواو زەهنە تۆ پەرێشانەکە. تۆ فکرەکەی ئەم باوەڕی بە سنوورهای دەستکردە بە ئیسڵا سایکس پیکۆ و نیشن ستیتەکان لە منتەقە نیەوە کوردستان بە یەک وڵات ئەزانێت.
خاستەوەجۆتان کرد. وە لە دوای ئەمە سەمەکەی خۆی پەخشەکاتەوە. کەجەکە بە هیچ عنوانی ئیجازەی ورود بە ئەفراد از مرزها به شیوه قاچاق داده نخواهد شد. ای کەجەکە ئەی بە شێوەی ڕەسمی چی؟ مەسەڵەن جمهوری ئیسلامی بە شێوەی ڕەسمی بێڵێ خەڵک بچن لە مەرزەکە تۆ ئیجازە میدەهی. بەشە قاچاقە کۆنتڕۆڵە مەرزەکان وا لە اختیارە توە. ئای کەجەکە با بێمە خوارەوە مەتنە ئێلامیە کەس گەرەکم لێ دیبەیتەکەی پێپڕ بکەمەوە. مەتنە ئێلامیە کەجەکەم دانیاگە بچن بیخوێنەوە. تەماشا بکەن ئەمانە چۆن بەناوە سەڵامەتە مردم، بەناوە خەیرە عمومیە مردم، هیچ کشوەری لەم دنیا حکوومەتەکانی ئاشکارای عەڵەم بە مردم نایژێت. ئێمە ئێوە نابوو دەکەین تحت ناوە ئەمنیەتە مردم، ئەمنیەت اقتصادی، تحت ناوە ئەمنیەتە سیاسی، تحت ناوە حیفزکردنە چوارچێوەی سنووری وڵات، تحت ناوە تەهدیدە خارجی. مردمە خۆی دەبەینەوات، مردمە خۆی ئەکوژێت، مردمە خۆی سەرکوبەکات. ئەمانە ئێوە ئەزانن. ئەم خەریکە لە دەستاویزە کۆرۆنا ئەستفادەکە. ئیسە من پێتانی سابت ئەەکەم ئەمانە گشتی درۆ ئەکەن و ئێمە وەختی خۆی ئەمانوت ئەمانە کۆنتڕۆڵکەرە ئەم سنوورانە، ئەمانە کارمەندە سپاه پاسدارانن، کارمەندە دەسە دوو. ئێژێ ئێمە ئیجازەی ورودە قاچاق نادەین، بەڵام ورودە ڕەسمی نێ لە اختیارە ئەوە. ورودە ڕەسمی یعنی ڕەسمیەتدان بە دەوڵەتەکانە منتەقە. ئەمە سنوورە قاچاقە لە ئەوەڵی شوێژێ سنوورهایە قەراردادی. تەواو دنیا سنوور قەراردادیە بەدیهیاتەوەت. لەکوێ ئەم دنیا سنوورەت تەبیعی کێشیاگە؟ تۆ کۆنتڕۆڵە مەرزهای سنوورە قەراردادی ئەەکەی بۆ کێ؟ بۆ مەردەم. تۆ بۆ کێ ئەم کۆنتڕۆڵاکەی؟ گەرەکتە بەر بە شیوعە کۆرۆنا بگری. ئیسە تێمە سەری. ئەژێ با تەوەجۆ بە این واقعیت کە خەڵقمان بە دەلایل گوناگون هەم بە شیوەیە ڕەسمی هەم بە شیوەیە قاچاق بە ئامەد و ڕەفتە میانە بەخشای کوردستان میپردازد بیم شیوع این ویروس در تمامی کوردستان افزایش می‌یابد. متاسفانه در این میان برخی افراد و گروه بی‌مسئولیت برای منافع مادی خویش زندگی جامعه را به مخاطره می‌اندازند یا خود به شیوه قاچاق آمد و رفت می‌کنند. ای ئەگەر بە شێوەیە ڕەسمی بچێ لە مەرزەکەی باشماغۆ بچێتە ئەوەر کۆرۆنا شیوع پەیا ناکە. ئای پێکاکە کالا نەچێ بۆ کوردستانە عێراق شیوع پەیا ناکە. ئای پێکاکە تۆ ئیسە سنوورە قاچاقە داخستگە و تۆ دایەخەی چون کاورا بوو مەنافع شخصیە خۆی خەریکام کاراکە. کار جرم علیه خلق و بشریت است یا زمینه رفت و آمد را برای دیگران به شیوه قاچاق فراهم می کنند. این کار جرم علیه خلق و بشریت است. ئێستا تۆ حکمیش ئەدەی کاورا مجرمەکەی بە عەلەیهە خەڵک بوون و بەشەریەت بوون. تۆ ئێستا سابتی ئەەکەین کێ بەر عەلەیهە بەشەریەت و خەلقە. تۆ چ کارەی لەوێ؟ در این خصوص تمام یگانهای گریلایی مستقر در مرزها موظف شده اند تا به منظور جلوگیری از رفت و آمد افراد به شیوه قاچاق از مرزها تدابیر لازم را اخذ نما کنند. به هیچ عنوان اجازه ورود به افراد از مرزها به شیوه قاچاق داده نخواهد شد. برای نیل ورود به کوێ؟ کوردستان عێراق،
کورسانە تورکیە ورودە بەکوێ. برای نیل به موفقیت از خلقمان می‌خواهیم که با نیروهای گریلا همکاری کنند و در هر نقطه ای از مرزها که پدیده قاچاق انسان و یا اجناس وجود دارد یگانهای گریلا را مطلع نمایند. با یقین به اینکه روحیه همکاری، آرامش و درک مسئولیت پذیری ملی، وجدانی، دینی، انسانی بنیان گذار از تمامی بحران هاست. امیدواریم که بشریت و خلق من در مدت کوتاهی بر این بحران فائق آمده و پیروزی را رقم بزند. کمیته روابط عمومی کنفدرالیسم جوامع کردستان. خەڵکی کوردەوار، ئێوە لە بیرتانە لە داستانە کۆڵبەر. ئەمانە ئەیانوت کۆڵبەر چی بکە نانی نییە بیخوا. کۆڵبەر پێشمەرگەی نانە. کۆڵبەر لە سەرمای ژێری 17 دەرەجە و 20 دەرەجە تەکم مەرگا دەس و پەنجە نەرمەکە چون مەجبورە ئیجباری هەست. مەگەر ئێوە ئەم قسەتانە نەیەکرد، مەگەر فعالینە جامعەیە مەدەنی ئەم قسەیانە نەیەکردان و مەجبورە لە ژێرە سەرمایە منهای 20 دەرەجە بێتە دەرەوە و بچێ کۆڵبەری بکە. کارم بەوە نییە کە سپای پاسداران مشتی بۆ گرتگە و یەگانهای هەنگە مەرزی مشتیان بۆ گرتگە و هەر دەفعیان دەنە بەرە دەست ڕێژ و تۆیش هەڵەخەیت و بە تەنیا جێم مەهێڵە و ئەمشە و زریان ئەم شێلێتێ لە خیابانە ئەوتۆ. بابە خۆشەرایتەکە گۆڕیاگە. ئەو ئیجبارە بۆ ئیستە لەسەر شانە کۆڵبەر نییە. کۆرۆنا 2% ئەکوژێت. بۆ ئەو ناتوانێ هاتوو چۆبکە ئیجبارە و چی بکات و نانی نییە و برسیسی و سەرە کۆڵە و کار نییە و لیسانسە و بەو بەختە و نانی نییە بیخوا و چۆن ئیستە ئیجبارەکە نەماگە پەکەکە چۆن نەماگە. تۆ ئیستە ئەم سنوورە بۆ کێ خەریکی ئەپارێزی؟ بۆ کێ دای ئەخەی؟ بۆ کێ؟ یعنی خەڵک ئەم سوعالە لە خۆی ناکە. باشە خەڵکی کوردەوار، ئێوە ئەتان بیست لە فەعالین جامعەی مەدەنی تری بوون بەدەست لە پێکاکە، لە کۆمەڵە، لە دوموکرات، لە یەکێتی، لە پارتی. ئەم خەڵکە چی بکە؟ مەجبورە. ئیجباری هەست ئەڕوات لەو سەرما ڕقی ئەوات و ئەمرێت. مەگەر ئێوە وا نایژن. ئای پێکاکە مەردم مەجبور. سەرمای 20 دەرەجە کاری تێ ناکە. فیشەکە سپای پاسداران نایترسێنێ، ئەچێ وەکو هێسر بار تێنێ. مەگە تۆ ئەمانتە گەورە نەکردو؟ کۆرە بابجانم مەردمە. خەڵکی کوردەوار تماشاکەن، کۆنتراکان. ئەمریکا ساپۆرتیەکردن. خۆنەی ئەتوانی بە شێوەی ڕسمی لە ناوە بودجەیە عەلەنیە، لە ناوە مەجلس تەسویبی کا بودجەیان بۆ بوڕێتەوە. بەشێکی فرە لە تەئەمینهای ماڵی ئاسانکاری بوو بۆ ئیدامە پەیدان بە قاچاخە مەوادە مخەدەر بە ئەمریکا کۆکاین، تا بتوانێ بودجەیە ماڵی نظامیە کۆنتراکانە ئەمریکای جنوبی تەئەمین بکە. پرۆژەیە کۆڵبەری. ئێوە بۆ خۆتان ناپرسن لە هیچ کوێ لەم سنوورانە کۆڵبەری نییە. نە لە ئازەربایجانە هەست، نە لە بەرزە ئەفغانستانە هەست، نە لە بەرزە پاکستانە هەست. بۆ فەقەت ئێشەی لە کوردستانە کۆڵبەری بوێت؟ بۆ بابەیجان 100 ساڵی پێش لەم کوردەواری ئێمە خەڵک جنسی ئاورد بە هێسر و بە قاتر ئەیهاورد. بۆ بە کۆڵنەیە کێشە؟ بۆ حەولە ئەمە سرود و گۆرانی و هەڵپەڕکە و مەئاساتیان بڵاو نەکردەوە؟ پەدیدەیە کۆڵبەری خەتە قاچاخێکە کە سپای پاسداران پەکەکە و کۆمەڵە و دموکراتی پێتە ئەمینەکە. کێن ئەمانەی کە ئەم پێژێ مەنافع مادی فرەیان هەست؟ کێن ئەمانە پەکەکە ئێژێتی؟ و ئیستە بە فەرمانە کێ پەکەکە خەلیکە ئەم ئیجبارە لەسەر شانە ئەم کۆڵبەرانە لادا؟ خەڵکینە ئەگەر ئەمە مەرزداری نییە بۆ سپای پاسداران ئەی چییە؟
سوال وا لەسەری جێی خۆیان تکراری ئەەکەمەوە. ئێوە ئەتاندی ئەمانە عەکسی کاورای کۆڵبەر بڵاو ئەکەن و مەشروعیەتی پێدەن. ژن جوانێکە وەرزشکارە باسەوادە، فەقر فشاری بۆ هاوردە، فەقر برسیەتی فشاری بۆ هاوردە، مەجبورە وەکو هێسە بچێتە ژێرە بار لە ژێرە سەرمای 20 دەرەجە بات ئەم شاخ و داخە قاچاخ بەری بکە و کۆڵبەری بکە. ئای پێکاکە ئەگرا کوردەوارە سەردەشتی و ڕانیەی تەکە یەکتریا قەومن. کەلاری و سەرپێڵی تەک یەکتریا قەومن. نەوسووی و شۆشمێیی و تەوێڵەیی تەک یەکتریا قەومن. باشماخی و پێنجوێنی و مەریوانی تەک یەکتریا قەومن. باشە تۆ بۆ کێ ئەم سنوورە ئەپارێزیت؟ بۆ کێ پایگال دانیاگە لە تو لە خەتە مەرزیە؟ گۆمڕکاتە دانیاگە لە تو لە خەتە مەرزیە؟ تۆ چی ئەەکەی عەسڵەن لەو قەندیلە؟ زەرورەتە وجودە ئێوە چییە؟ لە کۆرۆنا کەسیفتر دەوڵەتە تورکیە، دەوڵەتە ئێران، دەوڵەتە عێراق، حکوومەتە حلیمە کوردستانە. ئەگەر کۆرۆنا لە 100 نەفەر 2 نەفەر ئەکوژێ، دەوڵەتە ئێرانی تەهدیدی کوشتنی لە 100 نەفەر بۆ 100 نەفەرە، لە 100 نەفەر بۆ 100 نەفەرە. تۆ چۆن سنوورەکانی بۆ دائەخەی؟ بۆ سنوورە تۆ بۆ هەماهەنگی تەکە بەیتە ڕاهبەری و سپای پاسدارانە؟ تۆ بۆ ئەو کارەی وا ڕۆحانی لە بەرامبەر یاوێسیاگە تۆ خەریکی ئەیکەی کە بەیتە ڕاهبەری و سەردار باقری و قەرارگایە کۆرۆنا و تەمامە ئەم فعالینە جامعەی مەدەنیە گەرەکیانە. ئێستا ئێوە بچن ئێخە بگرن بەم فعالینە جامعەی مەدەنیە، لیان بپرسن مؤدەبانە، ئاغای گیان مەگەر تۆ وەختی خۆی نەت ئەوت کاورای کۆڵبەر لە کوردستانە فەقیرە نانی نییە بیخوا، مەجبورە ئیجبارە زانی یانی چێخۆ، یعنی ئەگەر ئەمڕۆ کار نەکا سوحا نانی نییە. مەگەر تۆ کاورا نیشان نەدا فەکی لار بوو عفونەتی کردو 70 ساڵی و 600 عایلەم هەست خۆ ناکەومە دزی و حیزی ئەدوود ئەمە کۆڵبەرە و دڵە بۆ سافە کرد و چیقە بۆوە کرد. مەگە تۆم دەکارتە نەیەکە. تۆ چۆن حازر بووی مەردەمە کورد بە عینوانە هێسر و قاتر و ئەحمەق و شوان و کۆڵبەر و ئەمانەم عەڕەفیکەی بە دنیا؟ وەلێ ئەتوت دەی مەردەمەکە فەقیرن چی بکەین؟ تۆ ئەتوت بابای کۆڵبەر لە ژێرە تەهدیدە تەقەی سپای پاسداران وا خۆی و قاترەکەی ئەدووریەقەی یەکتری. ئەیدا دەرەو نەیە ترسیا، مەجبور بوو، بە قۆڵە تۆ مەجبور بوو. چۆن ئیستا ئەم ئیجبارە نەماکە؟ دەمدەمە ئەیدا نان نییە، پوڵ نییە، مەردمتان کردگەسە ماڵۆ، کاسبی نییە، ئەم مەردمە لەکوێ بخوا؟ چۆن بژیت؟ مەگەر تۆ نەداوت لەکوێ بخوا؟ مەگەر تۆ ئەمانتە بەرز نەکردووە داناو چاوە مەردم چی بکات و کۆڵبەرەوە قیەس و برسێسی بۆ بەختە و مەگەر تۆ وات ناوت؟ ئیسە چۆن ئەمانەوانیەن؟ ئیسە چۆن ئیجبارەکە لە بین چووگە؟ چۆن تۆ تحت ناوت دەرخاستە فعالینە مەدەنیە شارە مەریوان، جادە داخی، شارە سنە، شارە سەردە، شارە بانە، مەراکز تعتیلەکەی، دوکانەکان تعتیلەکەی، یەکسری فروشکایە مشخصە سپای پاسداران واستێڵی. چۆن تۆ ئەم کاراکەی؟ بەرخەلافە تەواوە دنیا و لەگرا فقط حکوومەتە حلیمە کوردستانە موافقە نمونەی موافقی ڕائەدا لەم خەڵک ئەماڵکردن و خەڵک تعتیلەکە 2 ڕۆژ 72 ساعات 7 هەفتە دەی دوای 3 هەفتە چیەکەن؟ دوای 4 هەفتە چیەکەن؟ سوال خەڵکینە. وزارەتە بێداشتە جەهانی ئیعلامەکە ئێژێ ئەمە ئپیدیمیە فەراگیرە و گشت کەسێشێ بیگرێت. متعەسفانە خۆشبەختانە بریتانیاش وایژێت.
گوێکە ئەمریکا ئێژن دۆناڵد ترامپ بووگە سۆشەڕی تەکە خانمە مرکلە ئەمریکا گەرەکێسی شرکتێکی ئاڵمانی وا واکسەنەکە کەش بکات ئینحسارەکەی لە اختیار گرێت و بەو کۆچ و کەڵفەت و بیانواتە ئەمریکا. لە هەمان کاتە یاڵەتە متحدەی ئەمریکا ژنێ بڵاوە کاتە واکسێنێکی لێ ئەدەن و دەستکەشێکە و ئێژن واکسەنەکەمان کەشف کرد. دێ ئەمە فیلمە ئەنتەریاتە ئەمە چییە؟ تۆ لەو لا واکسەنەکە کەشف کردگە ئەیدەی لە کاورە لەم لاوەتەکە ئەنگلا مێرکێلە شەڕە هەست کە شرکەتە ئاڵمانی بۆی بۆ ئەمریکا. کامی دروسە ئەمە ئەزانی باسێ چیەکە؟ باسە ئەمە کە ئەم داستانە حدە ئەقل 12 مانگ حدە ئەکسەر 24 مانگ تو لە کێشێ. باشە خەڵکی سلێمانی و هەولێرە بردە ماڵ هەفتەیە 2 هەفتە مانگێ 2 مانگ بعدەن چیەکەی؟ بعدەن چیەکەی تێنە دەرەوە؟ ئەو وەختەی تر نایژی کۆرۆنا هەست لە سلێمانی ڕۆژی 1000 نەفەر بمرێژی مردمەرگە عادیەی تر کاورا پیر بووگە و سەکتە لێدا و جەڵتە لێدا و ئەچی و سەرەتانی بوو مرد. ئیستە بۆ هاوردەک دەکردکتە بە میدیای شلوقیەکەیژی کۆرۆنا ئەکوژێت لە ئێرانە 1000 نەفەری کوشتگە مانگێکە و گشتان کردەسە ماڵ و مردمەوەنە وای تەکسی مەسرف کرد تووشی 1000 نەخۆشی بوو. وای تەکس لەلایەک ڕکود اقتصادی بێکاری بێپوریە تەواو کاورا شێتەکە بیماریها هەرم سایتە BBC خەریکە ڕێنوێنی ئەدا بۆ کەسانێک لە ماڵەدا ئەنیشن وە لە خەتەراتە ئەمیقە ڕەوانی دووریانەکاتەوە خەریکە نەسیحەتیانەکات. تەماشاکەت با مەسالێکتان بۆ بدەم هەر لەم BBCە لەبەر خاتری ئەوەی ئێوە پرسیارەکان لە زەهنتانە دروست بوێت فکر بکەنەوە فکر کێ بە چ نیەتێ ئێوە خەریکە ئەوات ئەمەی پێکاکا ئەیکا ئەمەلەن بە تۆ سابەتی ئەکا پێکاکا و سپای پاسداران و بیتە ڕەهبەری وانە یەک کاسا فەرمانیان بۆ تێوە ئیجرایەکەن. ئەگەر تۆ پەیت بەمە برد ئەزانی تەمامە ئەم شەرواڵە کوردی ئەپێکردن و کوڕە 13 ساڵەی مردم و کەنیشکە فەقیرە مردم ئەکوشتدان فقط بۆ خاتری ئەو تابلۆسە تۆ بە چاو بخەڵەتی کاکی برام بخەڵەتی کە لێو دوا تەمامە نیات جێبەجێ بکەن. ڕەوحانی بۆ نایەڵێ دەوڵەت کشوەر تعتیلکەن بۆ بەرەگرێ بە تعتیلیە کشوەر چون نەیگەرەکە تەحوڵاتێ تحت ناوە شرایطە ئستثنائی و ئەمرە ئستثنائیە کە کاڵ شمیت بەحسی ئەکات بە وجود بێت کە قانون تعتیلکەن و دەورە قانون بدەن و لە هیچ کوێی دنیا مەجلس تعتیل نەکریا کە لە ئێران مەجلسیان تعتیل کرد مؤسساتە دەوڵەتیان تعتیل کرد. ئەمە چ ڕەوەندێکە ڕەوحانی گەرێکی بەری پێ بگرێ و ئێوە نافەهمن کێن ئەمانە بە یەک و خەریکن هاوکاری ئەکەن تۆکەنە ماڵەوە کاولت کەن وێرانت کەن لە بەینت بووەن. BBC فارسی ئاو خەبەرەی دانیاگە ویروس کرونا چگونه سلامت روانی خود را حفظ کنیم. کریستی بروئر خبر BBC. نگرانی بابت اخبار کاملا قابل درک است، اما این نگرانی میتواند مشکلات روانی فعلی خیلی ها را وخیمتر کند. چون BBC ئەمە بڵاو ئەکاتەوە بە تۆ ئێژێ ئەخبارێک کە ئێمە مخابرەی ئەکەین تەخریب ڕۆح و ڕەوانی هەست ئەتوانێ و کارە بکە. BBC ئەلەگرا سراحەتەن بە تۆ ئێژێت ئەخبار را محدود کنید و مراقب چیزهایی که میخوانید باشید. نیک ساکن استان کنت در بریتانیا پدر 2 بچه که دچار اختلال اضطراب است به خاطر خواندن اخبار ویروس کرونا دچار وحشت شده است. او میگوید وقتی دلواپس چیزی میشوم نمیتوانم بر افکارم مسلط بمانم و فقط به فاجعه فکر میکنم. او نگران والدین خود و دیگر آشنایان سال خورده‌اش است.
معمولا اگر چیزی ناراحت باشم از فضا فاصله میگیرم. وضعیت فعلی اما دست من نیست. دوری مستمر از وبسایت‌های خبری و شبکه‌های اجتماعی به او در مدیریت اضطرابش کمک می‌کند. برای مدتی شبکه‌های اجتماعی را ترک کنید. ئیسە سوال ئەمەسە ئاغای BBC دووری ئەس ئەخبارە سیاسی چی کە تۆ تەزریقی ئەەکەی؟ ئەوانە سەڵامەتە ڕۆحی ڕەوانیە مردمیان ساڵها لەبەی نەوردگە. ئەوانە مردمیان ئەحمەق و کەر نەکردگە. ئەوانە ملیۆنها ملیۆن مردمیان تەحمیق نەکردگە. پس تۆ دەقیقەن ئەزانی ئەمانە کارکردیان هەست کە مخابرەیان ئەەکەی. تەمامە ئەم خەبەرها کە بڵاویان ئەەکەیت و سەرچاوەکەیان مشخصە، تۆ حیرفەئی خەریکی ئەم کارەکەی و ئەم خەبەرانە تۆ مردمی تەخریب کردگە، فاسدی کردگن، بێئێرادەی کردگن، سوست عنسوری کردگن، مستەلەبی کردگن، مقاومەتی ڕۆحی و ڕەوانیان نەماگە. بۆیە کاوراوێنی فاسد بووگە هیچ تەلاشێ ناکا بۆ نەجاتە خۆی. تۆ محاسرەت کردگە. تۆ بە کەیهانی شریعەت مەداری، بە ئیسلاح تەڵەبی، بەبەیتە ڕاهبەری، ئەمانە ئەخزێنیتە باوەشە فعالین جامعەی مەدەنی، ئەیان خزێنیتە باوەشە ئەحزاب منتەسەب بە کورد، پەکەکە یەکێتی پارتی کۆمەڵە دموکرات. تۆ بە من مردمت محاسرە کردگە، بۆیە مردم ئیرادەی تیانەماگە. و توش ئەزانی تا سەمەراتی ئەمەسە سەمەراتی ئەمەسە مردم مستەرب ئەوێ، مردم حاڵی خراو ئەوێ، مردم سەرە لە ناسەرە تەشخیص نادا، مردم مقاومەتە ڕۆحی و ڕەوانی لەدەست ئەدا، مردم سیستم ئەمنیەتە بەدەنی زعیف ئەوێت. بۆچی مردمە ئێمە لە بەرامبەر نەخۆشیەکان زعیفترن لە جێگەهای ترە دنیا؟ بوو لەبەرەوەی سیستم ئەمنیەتە بەدەنی و ئەم سیستم ئەمنیەتە ڕۆحی و ڕەوانی زعیفە. تۆ ڕۆژی 1 ملیۆن درۆکەیتە ناو دەمە مردمە، 1 ملیۆن ئستراب و تەقەلبەکەیتە دەڵام مردمە. سوال تۆ بۆ کوڕە مردم ئەوەی ئەیدەیتە کوشت خوێنی ئەڕژێنیت؟ بەڵام ئەمەلەن تەکە دەوڵەتە ئێرانیە هامسوو هام قەدەمی وتەکان ناخۆی. بۆ کارەکەی دقیقەن بۆ خاتری وێ مردم بە چاوە خەڵەتێن. کاورا دڵیە سووتێ کوڕێکی جوانەوێنێ کە نیشکێکی مەزڵومەوێنێ. کاکە ئەمە جنایەتە بەر عەلەیه بەشەریەت نییە. چییە؟ ئەگەر ئەمە جنایەتە بەر عەلەیه بەشەریەت نییە چییە؟ با من ئەم عەکسانە پێنیشان بدەم. ناو شنیار کاوە، کۆت سارینا ساریا، دایک دیمەن باوک کاوە، لە دایک بووش سلێمانی، شەهید 29 چواری 2019. خوا کورک. ئەوە جنایەت بەر عەلەیه ڕۆحە بەشەریەت نییە. چییە؟ ئاو کەنیشکە نە جسمی باڵق بووگە، نە ئەقلی باڵق بووگە، مناڵاو کەنیشکە. خوازانێ لە چی هەڵاتکە، لە چۆن ڕووفاندگیانە بردیگیانە ئەوێ. ئەو کەنیشکە نە تماشای ئەمێکی بکە. ئاژوان زوڵەیخا خەڵکە دێوان دەرە، مناڵ نە ئەقلی باڵق بووگە، نە لەشی باڵق بووگە. ئەحمەد مولاتپور خەڵکی سەلماس کوشتن مەخمور. تۆ ئاو مناڵانە وێنیت ئایندەن وە کوشت دڵا سوودێ. ئەوە ئێشێ بمرێ، ئەو مناڵە ئێشێ بمرێ، بەو تەسویرە مناڵانە ئێشێ بمرێت و جنازەی خوێنینی بوێنیت. تا پەکەکە مراد قالانیان، جەمیل بایەق، تا عەبە ئۆجالان و حەپە ئۆجالان،
تا مشتێ بێشەرەفە بەسیجی و پاسدار نان بخوا بێت و قارەمان بۆ تۆ تا مشتێ نادروست بە ناوە فعال جامعەی مەدەنی مشتی فاحشە بە ناوە فعال جامعەی مەدەنی بەرجەستە بوون و نان بخۆن ئەو ئێشێ بمرێت تا تۆ باوەڕکەی بۆ ئەو ئەسڵەن مهم نییە سارینا کێس 1 ملیۆن سارینا بکوژێت مهم نییە مهم هەدەفە سیاسیەکە کە پێی ئەگەم نەکەوەی کە ئێمە فکر نەکەین کە سەرزەمینە ئێمە ناوێ شەڕیتیا بکرێ ڕۆڵەکانە ئێمە ناوێ شەڕکەن نا ولی ئێمە کەسێکەی هەنێرینە شەڕ بە تەمامە قدرت ئاشنایەکەی تۆ لە قەندیلۆ قنە هەڵچنی گەسۆ خۆتە قایم کردەکە ئێژی شەڕیمان و نەمان ناکەم تۆکە دەوڵەتە ئێرانیا تەرەف ناوم هیچ ئیمتیازی بەدەست نایێرم دفاعەکەی لە دەوڵەتە ئێرانی بۆ کوڕ 14 ساڵەی مەردەمە دەیتە کوشتن بۆ کەنیشکە 11 ساڵەی باڵق نەبووک ئەدەیتە کوشتن تۆکە هیچ کارێ ناکەی ئیستا من نایژم تۆ ئێلامە شەڕە ملیت کردایە ورد و دەستە ئەم مەردەمە پیرەژن و پیرە پیاگەوەی تەوانە حەملە ئەسڵحەی بوایە لە بەرامبەرە کۆرپۆرێشنەکانە منتەقە بێوێسیایە لەمە حەقت هەست تۆ چۆن قنا هەڵچنیگە لە قەندیلا دانیشکی ئیستا مەرز بۆ جمهوری ئیسلامی و دەوڵەتە تورکیا پارێزی مەرزداریەکەی تۆ چۆن ئەو کارەکەی ئەم سوالە وا لەسەر جێی خۆیان من تکراری ئەەکەمەوە مەگەر ئیجبارە زندگی کۆڵبەر لە بین چووگە تۆ ئەم مەرزە داخەی یەگانهایە گەوا دەگریلات داگریت کورە ئەو بەختە ئەو ئەقڵی نییە دەسی چەپ و ڕاستی تەشخیص بات و ئەیوەی دەیت و کوشت ئەو بەدبەختە تۆ ئاوا خەڵکە ئێمە کورە خەڵکی کوردەوار ئێوە فکرەکەن مناسباتە فاسد چه شەکلیە کوڕە کاورا ئەوەن ئەیدەن وە کوشت زەنی بۆ دەنێژن بەڕاستی کوڕەکە و شەهیدە ئەم نەئەتوانێ ئینتقاد بکە نەتوانێ بێژێ شەهید نییە نەتوانێ هیچی بێژێت هیچێکی پێ ناکرێت دانەی هەڵەگەڕێتەوە ئێترازەکە زەگەندەن بۆ خاڵۆی و خاڵۆی زەنگ ئێژن بڕۆ زەنگی بۆ بە خاڵۆ زەنگەدات و ژێ براگیان و وامەکە و خوێنە براکەت بەرباد مەدە و خوێنە خۆشکەکەت فیڕۆ مەکە و ئەیبە و لاوە و بخاتری من و خوای شلێکم و بخاتری من و بخاتری ئەمڕشی منە و خوای شلێکم گشتی کارەکانیان وا برگە سەبەر و تایستە کورە براکەم چاوەکەم یەک دانە ئێعترازت دروست دەرنایە لەم کوردەوارە بۆ دەرنایە دلیلی ئەم مناسباتە فاسد دەسەر یەکتری بە یەکتریۆگرن چۆن ناسر ڕەزازی هەڵەگەڕێتەوە خەڵکینە 2 هەفتە لە ماڵدانیشن تۆ چکاری ناسر ڕەزازی تۆ کێیتێ هەڵدریاگەم ئەم کۆڵانە بە پەنجە ناسر ڕەزازی خۆ مفت نایوەن لە دووکاندای بنێن خەڵکی کوردەوار کورە دەلال و قەبقەبا کەڤێ لە ئێڤارات تێ هاتنێ دەخوێنێتن کورە تو کارە مهمێکە کردگە ئەخە تۆ دوودانە سرودەوت کە تێ هەڵدریاک ئایمەم کۆڵانە بە پەنجە گۆرانی وتن خۆ کارێکی نییە گۆرانی وتن کارێکی هەست کیژان دەچنە مێرگۆڵان ئەیوەی مێرگینان کارێکی هەست گۆرانی وتن ئاخر تۆ هەڵگەڕیاگی تۆ تۆر بخستن تو چ کارەی لە دووکان دانیشکی ماڵە مفتەگری مەزرعەت هەست کوڕە کۆڵەوەسەکەت خەریکە قاچاخن نەفت ئەکاتە کسپای پاسدارانە تۆ لە ناو تەواوە میدیاکانە دەسە هەست خەڵکی کنترۆڵ ئەەکەی هەر قەڵەمێ تیژوێ زەنگ ئەدەی خۆت ئەەکەیتە واسطە خەڵکینە لە خۆتان ناپرسن تێ هەڵدریاگێکی وەکو ناسری ڕەزازی بوچی لەوەها مەوقێت هێشێ قەرار بگرێ چون قەرارە بێت لەسەر جەریانە بیتە ڕابەری بە تۆ بێژێ 2 ڕۆژ بژۆڕە ماڵۆ ئاخە چ کارەز ناسر ڕەزازی چی کردگە بۆ ئەم ملەتە چی کردگە بابچی ئەنتەریاتە خۆی بخە بابچی من کۆڵانە بە پەنجە بێژێت چ کارەستی هەڵدریاگە ئاوە
کاکە ناسر ڕەزازی خەڵکی کوردەوار ئاخر پیرەمەردێکی دەڵقەکێکی دەسە هەزاری ئەنتەری ڕەقاسێکە دە ئیستا بە 70 ساڵ ئەمڕۆ بچێ بۆ کوێ ماڵێکیان پێداگە و ئێران خانموا لە پاڵت دەسییا و کۆڵەوەسەکەی خەریکە تجارەتە نەفتە تەکسفای پاسدارانە و هەنێ مەزرعی قاز و قەل و مامریان پێداگە پاڵکەوتگە بۆ خۆی و ناسرە ڕەزازی ئەمانە ئیشی پێی ئەدەن کاری بۆ بکە دوو قەرانی ئەکەوێ کورە خەڵکی بەبەخت ئەخبوو لە خۆتان ناپرسن دێ ئەوە جامعەی مەدەنی ئێوەی کردەگە سەماڵۆ کار ناکەن نایە نەخیابان و من دووبارە تەئکید دەکەم و ئەم شێوە کە ئەمانە حکوومەتی نظامیان بەرقەرار کردگە خەڵکیان خزاندگە سەماڵۆ نایاڵن چۆلەکە پەڕ بدات نایاڵن خەڵک کاسبی بکە زندگی مەعمولی خۆی بکە بابەگەن ئەم قەرەنتینە ئەوانیە لە ئوروپا لەم بریتانیا وانیە خۆ ناتوانن جامعەیە فەلەجکەن ئەی تۆ ئیمکاناتە ئەوەڵێت بە چی تەئمینەوێ بەرقت گەرمات نانت خۆراکت ئاوت ئینتەرنێتت بە چی تەئمینەوێت ئەوە تۆ مانگێکیش چوویتە ماڵ ئەوە دوو مانگیش چوویتە ماڵ خۆ مانگە سێوم تێیتە دەرەوە ئەم داستانە هەرم داستانەسە چێوە درۆ پێتێژن کۆرۆنان نەما دێ باشە گەر تۆ قەرارە دوو مانگی تر تحتە ناوە ئەم درۆی گەورەکە کۆرۆنا نەماگە تێتە دەرهۆ بۆی سەناییتە دەرەوە بۆی سەنایی زندگی خۆت بکەیت کوای کاورای کۆڵبەر مەگە تۆ نەتەوە ئیجبارم هەسوو نانم نییە بیخۆم و وەکو حەیوان خۆتا دابەرە فیشەک بۆی سە خۆت نایتە دەرەوە بۆ مەگەر ئیجبارەکە لەبین چووگە فەقیرتری دەستەنگتری سەرماس و دەمدەمە عیدە و حەفسەر کڵفەتە واوە ملۆ بۆ نایتە دەرەوە بۆ ئیستەتەکە گریلا دەرناکەوی بە کەرەنت و کەویتە گیانە گریلا و هەرچی گوریلا سپاکیان کەیتەوە بۆ نایکەیتەوە مە تۆ نەتەوت من ئیجبارم هەسوو چی بکەم و دەسی بێ دەسەڵاتم و بەڕاستی و پێشمەرگەی نان کۆڵ بەر و حیز کۆڵ بەر و مەگە تۆ ناتاوت تۆ ئەمان تاودی تر ئیسە چۆن ئیجبارەکە نەماکە چی کردگە پەکەکە ئیستا هاتکە ماڵی 2000 دلاری داگە بەم خانەوادەی کۆڵبەر 6 هەفتەی تر کۆڵبەری نەکەن داگیە ئەیدات تا بزانین سوحا پەکەکە ئەیلامەکات بە مدەتە 3 مانگ 400,000 خانەوارە کۆڵبەرە کوردستان تحتە پوشش خۆی قرار ئەدا و کۆمەکە 2000 دلاری بە هەر خانەوادەیەکەکە تا بزانەی کا پەکەکە چۆن ئیجبارەکە لە بین چووکە پەکەکە تۆ بۆ مەرزە داخل منزورە ئاغای حەسەن ڕۆحانی لە پرۆژەیە تعتیلکردنە ئێران بەناوە پرۆژەیە ئەمریکایی کێس ئەم تعتیلیە سەردار باقری گەرەکێسی و بەیتە ڕاهبەری کێ ئیستا ئەمریکاییە سەردار باقری بەیتە ڕاهبەری ئەمە هەمان قسەس کە فعالین جامعەی مەدەنی کاکە دەمی ژنە بۆ ئەوە سن ئێژن ئەمە پەرستارە و بەرچاوی خۆی و سۆلاشەی دیگە کەفتگە و توخدا لەعنەتیا کەسافەتا لەعنەتیا نایت بیرون ئەدێ ئەنتەرە بۆ خاتە ناوی بیمارستان قڕە کۆرۆنا لێدەن هەنێ تێ هەڵدریاک بەناوە دکتۆر و تێن و نسبەت بە جامعە قسە ئەکەن هەر ئەم سایتی BBC لە بەشە مراقبەتای ڕۆحی ڕەوانی بەحسەوەکە کە دەستان بێ 600 مەشهورن مەسرفە بێ 600 ژێل و مەوادە شوێندەمەکەن ئەتیاد ئاوەرە تووشە مشکڵتانەکە بیماریهای پوستی بیماریهای وەسواسی بیماریهای چشاییش بویایی تێری کورە کێ گەرەکی ئەم مەردمە ئێمە نابوودکە من ئایستە بۆتانم خوێندۆ لە BBC ئێژێت تەبعاتە ئستراب و شرایطێک کە تۆ خەڵکی ئەخزێنیتە ناوە ماڵ ناتوانێت زندگی بکە ئێوەیتە ناوە ترسە مەرگە کۆرۆنا ناتوانێت فعالیت اقتصادی بکە بە شدت ئاسی پەزیریەکە لە بەرامبەر هەر چەشنە نەخۆشیک تۆم کارە بوو ئەیکەی تحتە ناوە حفاظت لە گیانە مەردم ئافەتێ وەکو تۆ لێیداگە تۆ 41 ساڵە ئافەتە وەکو تۆ لێیداگە هەرچی جۆرە زندگی نەکردەکە هەرچی جۆرە نابود بووکە وانیە خەڵکینە بۆ ئیستا هاوکاریەکەن دەکێنە
بە هەر سوورەت ئەم شەو تایمەکە تایمێکی مناسب نەبوو، بەڵام دەست بە جێمەشیا جوواوە ئەمە بدرراوە خۆ ئێمە تەحلیلی خۆمان لە پێکاکا کردگە و لە ئەحزابێ تر کردگە و زەرورەتە وجودیمان تعریف کردگە سەوە کە ئەمانە کێن بچن لە خۆتان سوال بکەن پێکاکا من دەمێکە وتم مەرزدارە سپای پاسدارانە، من دەمێکە باوانەی وانە قەندیلا وتم چەتەکانە قەندیل بازوویە ڕاستە سپاه پاسداران. تێ ئەوە من سوال لە ئێوەکەم، تۆ عاقڵی ئینسانە فامیدەیەکی پەکەکە بۆ کێ خەریکە مەرزدا ئەخا، بۆ کێ خوتوتە مەرزە قاچاخدا ئەخا وەێ مەرزە ڕسمی چ بکاتونێ لە دەستیە بۆ کێ خەریکە کشوەر ئەوە سێتەوە دایخە بۆچی ئەم مەردمە ئێمە محاسرە کریاگە ئیشی بکرێتە ناوە ماڵ بۆچی ستاد قەرارگاهە کۆرۆنا ئێژێت ئێمە کشوەر تەعتیلەکەین شارەکان خاڵی ئەەکەین ڕۆژە بەعدی ئاغای ڕۆحانی تێت ئێژێت هیچ کەس بۆی نییە کشوەر خاڵیکە و تەختنیەکە وەمە پرۆژێ ئەمریکاس کە گەرەکیان ئێران تاتیل مەگەرم قسە بە عەقلی نەی کرد دە ئیستا پێکاکە لە ڕاستای کیا خەریکە مەرزەکان داخە من بۆیە مەسالە کۆڵبەرەدەم چون لەسەر کۆڵبەر فرە مانۆڤلیان داگە مدەتە ئێوە ئستدلالتانەکردتان و کۆڵبەر فەقیرە دەرامەدی نییە نانی نییە بیخوات لەزا خەتەرە تەقەکردن یعنی خەتەرە تەقەکردن ڕیسکە 60-70% لە کارە کۆڵبەریە نە 2% مەرگ 60-70% مەرگ خەتەرە مەرگ لە شەرایەتە من هایە 20 دەرەجە لە شاخ و داخە کوردەوارە 80% تا 90%. کاورای کۆڵبەر چون ئیجباری بوو لە ژێرە خەتەرە 80% تا 90% کۆڵبەریە کرد تۆ ئەتوت مەجبورە نانیە چی بکە چۆن ئیستا ئەو ئیجبارە لەسەر شانیان نەماگەوە تۆ مەرزیان پێداخی وە گوری لای پەکەکە تەقاکە لە مەردەمەی کوژێت تاحتە ناوە پاراستنە بەر بە شی و ئەگرتنی کۆرۆنا بەراوی خەڵقەمان تۆ لە بەرامبەر شی و ئەبە شارە سەدا حیچێکە نەکرد بۆ خەڵقەتان لە بەرامبەر سپای پاسداران و جمهوری ئیسلامی حیچێکە نەکرد بۆ خەڵقەتان ئیستا گەرەکتە بەرە کۆرۆنا بگرین تۆ دوێکە لە تەلەڤیزیۆنەکەی خۆتە تەحملە 7 دقیقە کەلامە پەیمانە حەیدەری نەکرد نە گوری لای هەست نە موشەکی هەست نە پۆکۆکەس نە حەپۆی هەست فەلسفەی زلی داوێتە دەرتو ئیژی حەپۆ بنی تەقەی بەرد ئاویەکە یەکێکتان نەبوو بێت بە حەپۆ پەیمانە حەیدەری هاوکە وا لەرزی خستە گیانتان بەرنامەکەتان حەزف کرد لە ئینتەرنێتەوە حەزفتان کرد یەکی نەما کەوتک لە حەپە حەبکردن پەیمانە حەیدەری چییە وا ئێوە زیقتان کردەگە تۆپیگن لاوەی کە پەیمانە حەیدەری سەرڕەمەگوو ئێژێت پەیمانە حەیدەری کوردە پەیمانە حەیدەری سادقە پەیمانە حەیدەری ماهیەتە چەپەڵ و کەسیفە ئێوەی دەرخستەگە بۆ خۆتان نەشارنەوە بیوەن سەعاتێ لە تەلەڤیزیۆنەکەتان حەپۆ بێرن وە فەلسەفەکەی وە دانیشی تایمە قسە بکەین تا من لە تۆ بپرسم بزانم چه ئیجبارێ لە بین چووگە تۆ کۆڵبەر تەعتیلەکەی فیشەکی پێوەلێ خەڵکی کوردەوار داوەت ئەەکەی بە جاسوسی کردن بۆ گوری لاکانە تام بزانم تۆی پارێزەرە حقوق بەشەر گەوا باوک چۆن ئەڕۆی کەنیشکە مەردم باڵغ نەوگە لە خوا کورکایی دەیوە کوشت کاورای دیواندەری باڵغ نەوگە لە خوا ئەی دەیوە کوشتەوە گەوا باوک چۆن خەڵک سوال لە خۆی ناکات بۆ کێ خەڵکە خزانگە سەماڵەوە تۆ چۆن ئابانمان گەوا باو کەڵەشین کۆف خستکەسە سەرشانە ئابانمان جمهوری ئیسلامی لەو شاری کوردەواری ئێمە لاشەی لەسەر لاشە خست و خەڵکی برد بێسەر و شوێنی کردن و لاشەکانی نەداوە گریلا نادروسە چەتەکانە نەهاتنە ناوی شارەکان تۆ چۆن نیروهای مدافع خەڵقی گەوا باوکە ئیستا خەڵک تۆی گەرەکو لە ناوە خیابانەکانە نیروەکانە دەوڵەت لە بین بوات ئیستا گولی لای تۆی گەرەکو بچێتە ناوە ئەو پادگانانە هەرچی پاسدارە بێشەرەفە کۆرۆنایی بکاوە بیان کوژێ کوان وانە کوێ ئەم گوری لاکانە تۆ وانە کوێ دەی گەوا باوک مەگەر تو ئەسڵها ناخیتە سەرشانە خڕە دەی ئەمەلیاتە نسامی نیشانە دەی بچۆخوا لە ئاسمان بۆ مێشوولەی داکرد کۆرۆنای هاورد
بیدە بە دەوڵەتە ئێران تعتیل بووگە بچۆ بدەلەی پادگانەکانی نابود کە وزارەتی ئیتلاعاتی مؤسساتی بیگرە دەستەوە مەگەر تۆ ئیدعایە هەرێم ناکەی خۆسەریە دموکراتی کێ هەڵدریاک دەیبێ ئەم خۆسەریە دموکراتیەکە بکە گەوا باوک تۆ خۆسەریە دموکراتی کرد فقط بۆ خاتری ئەوەسە لە ڕاستای بیتە ڕاهبەریە کارکەی خۆسەری دموکراتیک بوو خەڵکمان بردە ماڵەوە ئەو جەماعەتێتی هەڵدریاک لە شارە مەریوانە هاتن شارە مەریوانیان تعتیل کرد ئەمە خواستم مردمی بوو نەمە خواستە مردمی نەبوومانە فعالینە جامعەی مەدەنیە ساختە شدەی دەست لە وزارەتە ئیتلاعات و حیفاظەتە ئیتلاعاتە سپان وەکو خوات خۆسەریە دموکراتیک کەنیشکە مردمیش بووە لە خوا کوڕکابیدەوە کوشت باڵق نەوگە جسمی ڕشتی نەکردگە بۆ بیدەوە کوشت بۆ شەهواتە دۆرار کاڵکانت و جەمیل بیقت و مراد قایقڕانت و حەپۆت بیاندەوە کوشت ملەت و کورد نابود بکە سەرزەمینە کوردەوار و ئەم ئومەتە کوردیە نابود بکە بەچە شیعە بەچە عەلیە خامنەی تۆخمە جوولەکە بۆ کێدایە خێم مەرزانە گەوا باوک بۆ یەکی لێ سوعال ناکە بێژێ ئیجبارەکانی کۆڵبەر کووە گەوا باوک زریکەی کۆڵبەرتان دنیای کەڕ کردگە ڕووداوەکەیتەوە کۆڵبەرەکەی 24کەیتەوە کۆڵبەرە ئاریان تیڤیت کۆڵبەرە ستێرکە کۆڵبەرە حرامزا و گەوا باوک نییە خۆی تێنەخات و کۆڵبەر بازی نەکات و بەناوە پسپۆڕ و شاعر و قەحبە و نادروست قسە نەکا دەیکوانم گەوا باوکانەی سەگشتیان لە ڕاستای بیتە ڕاهبەریە خەریکی داخستنە ئەم سەرزەمینە ئێمەنە تا ئایا عەلیە خامنەئی ڕۆحانی دەسە عەلیە خامنەی خاس خوێنگەسەوە خاس خوێندگێسیوە تۆ بۆ تەحول عەلیە خامنەئی گەرەک دەم جامعە تعتیلکەی بیوەیتە ناوی حکوومەتی نظامی مەشروعیەتە کوشتنە ئینسانەکە گوریلا ئیستا مەرزی داخستکە بەهانەی کۆرۆنا ئەوەی کورد قاچ بخاتەوە وەیە کوژێت تحت ناوە حیفزکردنی گیانەما بەقیە کوردستان گورە گەوا باوک تۆ کوردستان نابودە کرد ئەم سەرزەمینتە نابود کرد ئەم مردمتە نابود کرد چی ئەەکەی تۆ بەو شاخ و داخی قەندیلە بێشەرەف ئەمە داستانێکە کە تۆ نازانی بە چ زوانێک بەحسی کەی ئەم مردمە بە چی حاڵی ئەوێ خۆ ئاسانە فکر بکەیت و فکر چۆن ستادە کۆرۆنا تەشکیل ئەوێ 48 ساعتی بعدی بیتە ڕاهبەری قەرارگاهە کۆرۆنا دائەنێت ئاری تەرین مەقامە ئیجرایی طبق قانونە جمهوری ئیسلامیە ڕۆحانیە بعد چۆن ڕۆحانیەژێ من کشوەر تعتیل ناکەم سەردار باقری ئێژێت شارخاڵی ئەەکەم چۆڵ یەکەم و تعتیل یەکەم ڕۆحانی تێتە دەرەوە ئێژێ هەر کەسێگەرێکە کشوەر تعتیل کامە پرۆژەیە ئەمریکاس کە کشوەر تعتیلکە ئەتۆ لە خوات بپرسە ئای ڕۆحانی چیتر بێژێت تۆ بفەهمی بە چه زوانێ قسە بکاتەوە بفەهمی بە چه زوانێ کە ئاغای خامنەی خەریکە چییە گەرەکی چی بکە هەدەفی چییە بۆ ئێوەیان کردگەسە ماڵەوە بۆ ئەتان کە نەماڵە بۆ تۆقی گەڕۆحتان کورە مردم گشتی نەخۆش بوو لە ماڵەوە هەنوو حیچی نییە گشت کەسێک نەخۆش بوو ئەمە حکایەتە کەس نایوە خۆش